چۆن پیرمەندی کورد ئێلبەگی جاف نزیکەی 500 ساڵ لەمەوبەر پێشبینی بۆ فڕۆکە، تەلەفون و چەندین ڕووداوی گرنگی پەیوەست بە ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە کرد. لەگەڵمان بن بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە گرنگە. ئەمڕۆ هەرکات ئاماژە بە پێشبینی دەکرێت، زۆرینەمان نۆسترادامۆسمان دێتەوە یاد. ئەم پیاوە فەرەنسییە نزیکەی 500 ساڵ لەمەوبەر کۆمەڵێک پێشبینی بۆ چەندین ڕووداوی گرنگ لە جیهاندا کردووە. ئەمڕۆ هەرچەندە پێشبینییەکانی نۆسترادامۆس مشتومڕی لەسەرە، بەڵام ئەم پیاوە بووە بە سمبڵی پێشبینی لە جیهاندا و زۆر کەس هەتاوەکو ئەمڕۆ بایەخێکی زۆر بە پێشبینیەکانی ئەم پیاوە دەدەن و تەنانەت ئەو بایەخە لە ڕۆژهەڵاتیشدا بەدی دەکرێت. سەرڕایەوە زیاتر لە 500 ساڵ لەمەوبەر و دە ساڵ پێش لەدایک بوونی نۆسترادامۆس پیاوێک لە کوردستان لەدایک بووە کە پێشبینی بۆ چەندین ڕووداوی گرنگ کردووە و دەتوانم بڵێم هەندێک لە پێشبینیەکانی ئەم پیاوە کوردە لەوانەی نۆسترادامۆس ڕوونتر و گرنگترن. ئەم پیاوە ناوی ئێلبەگی جافە و خۆی یارسانییە و پەروەردەی حوجرەکانی شارەزوورە. ئێستاکە کاتی ئەوە هاتووە با بزانین ئێلبەگی جاف کێیە، پێشبینییەکانی چۆنن و ئەم کلتوورە، کلتووری پێشبینی لە کوێوە هاتووە؟ نۆسترادامۆس لە ساڵی 1503 دا لەدایک بووە و پێشبینییەکانی لە ساڵی 1555 دا بڵاوکردۆتەوە. واتە کارەکانی ئێلبەک پێش کارەکانی ئەون. ئەوەی کە گرنگە و هاوکاریمان دەکات کە لە کولتووری پێشبینی بگەین ئەوەیە کە ڕاستە نۆسترادامۆس بە فەرەنسی لە قەڵەم دەدرێت، بەڵام باپیرانی جوو بوون و بووبوون بە کریستیانی کاسۆلیک. ئەو خۆی دەڵێت کە پێشبینییەکانی پەیوەستن بە ئەستێرەناسی جوو یان ڕۆژهەڵاتەوە. ئەوەی کە ئەوە دووپات دەکاتەوە، پێشبینییەکانی بە شێوەی هۆنراوەی چوارینە نووسراون. لە ڕاستیدا ئەوانەی ئێلبەگیش چوارینەن، بەڵام بۆ ڕێکخستنی، ئێلبەگ دێڕێکی دووبارەی بۆ زیاد کردۆتەوە و دەڵێت، هەروا بووە و هەروا دەبێت. نۆسترادامۆس لەوەدا ڕاستی کردووە کە بناغەی پێشبینییەکانی بەستۆتەوە بە ئەستێرەناسییەوە. لەبەرئەوەی کە لە ناو کوردیشدا پێشبینیکردن بنەچەیەکی کوردی زۆر دێرینی پەیوەست بە ئەستێرەناسیەوە هەیە. پیاوی ئاینی لە ناو کوردا لە ڕابردوودا ناویان مخ بووە. ئەمانە هۆزێکی مادی کوردی بوون، ئەوان لە ناو مادەکانە ڕۆڵێکی زۆر گەورەیان هەبوو. بەڵام لەبەرئەوەی کە هۆزێکی تایبەت بە ئاین بوون، هاوشێوەی هەندێک لە شێخەکانی ئەمڕۆی کوردستان، موخبوون لە باوکەوە بۆ منداڵ دەمایەوە لە نێوانیاندا و نەدەچووە دەرەوەی خۆیان. موخەکان شارەزاییان هەبوو لە ئەستێرەناسی، جادوو، خەو ڕوونکردنەوە، پێشبینی، فەلسەفە و ئەوان بەرپرس بوون لە پەیوەندی نێوان مرۆڤ و خوداوەندە. لەبەرئەوە کەس نەدەبوو هیچ قوربانیەک بکات بێ ئامادەبوونی موغێک. واتە ئەوان بووبوون بە بەشێکی گرنگ لە پێکهاتەی کۆمەڵگەکە. لە ناو دەوڵەتە دێرینەکان و دەوڵەتی مادی کوردیدا ئەوان زۆرجار ڕۆڵی ڕاوێژکاری پادشا کوردە مادەکانیان دەبینی و پادشاکان لە هەنگاوەکانیاندا ڕاوێژکاریان بەوان دەکرد. بوونی موغەکان وەک هۆزێکی مادی وای کردبوو کە مادە کوردەکان جگە لە دەسەڵاتی دنیایی، دەسەڵاتی ئایینیشیان لە ژێردەستا بمێنێ. بەو جۆرە کاتێک کە فارسەکان دوا پادشای مەزنی ماد ئەژدەهاکیان شکاند، پاش ماوەیەک موغێک بە ناوی گومەتە هەوڵی وەرگرتنەوەی دەسەڵاتی دا. بوونی سەرکردەیەکی ماد کە دەسەڵاتی ئایینی و دنیایی هەبێت، بوو بوو بە مایەی ئاڵنکاریی گەورە بۆ فارسەکان. ئەوان نەیاندەزانی چۆن کۆتایی بەو دەسەڵاتە بهێنن کە تێکەڵەیەک بوو لە دەسەڵاتی ئایینی و دنیایی. جگە لەوە، کوشتنی موغ ئەوکاتە کارێکی ترسناک بوو. لەبەرئەوەی خەڵک لە نەفرەتی خوداکان بەرامبەریان دەترسا. لەبەرئەوە هەڵگەڕانەوەکەی ئەم موغە زۆر بە گران لەلایەن فارسەکانەوە کۆتایی پێهێنرا. هەتاوەکو ئەمڕۆش سێ گوند لە کوردستان بە ناوی ئەم پاشا کوردە مادەوە ناوی گومەتەیە. بەوجۆرە موغەکان کاریگەریان بەردەوام بوو ڕۆڵێکی گرنگیان لەناو کۆمەڵگەی کوردی ڕابردوودا هەبووە. تەنانەت ناوەکەیان موغ بووە بە بناغەی وشەیەک و ئەمڕۆ بە جیهانیشدا بڵاوبووەتەوە. وشەی موغ بووە بە بناغەی وشەی جادوو لە ئینگلیزا کە پێی دەگوترێت magic. لە بنەچەدا وشەی موغی مادی چووەتە ناو زمانی یۆنانییەوە بە شێوەی ماگۆس و دواتر بە زمانە ئەوروپییەکاندا بڵاو بۆتەوە و ئەمڕۆ وشەی جادوو لە زۆربەی زمانەکانی ئەوروپادا لەو بنەچە کوردییە مادییەوە هاتووە. هەر لەبەر ئەوەش بوو کە عەرەبەکان ئەو وشەیان لە یۆنانی وەرگرتبوو، وشەی ماگۆسی یۆنانیان کردبوو بە مەجوس و بە مانای خراپ لە دژی ئێران بەکاریان دەهێنا، بێ ئەوەی کە لە بنەچە مێژووییە کوردیەکەی تێبگەن. هەرچەندە ئەمڕۆ زۆر کەس موخ دەبەستێتەوە بە ئاینی زەردەشتیەوە، بەڵام ئەوان زۆر پێش ئاینی زەردەشتی هەبوون. لە ڕاستیدا ئەوان بەرپرس بوون لە پەیوەندی نێوان مرۆڤ و خوداوەندەکان نەک تاقە ئاینێک. ئەبێ بیرمان نەچێت ئاین لە ڕابردوودا ئەو مانا یەکلاکەرەوانە و ڕوونەی ئەمڕۆی نەبووە. کاریگەری ئەوان هێندە گەورە بووە تەنانەت لە ئینجیلیشدا کاتێک کە ئاماژە بە لەدایکبوونی حەزرەتی عیسا دەکرێت دەگوترێت کە سێ موخ لە ڕۆژهەڵاتەوە کە کوردستان و ناوچەکە دەگرێتەوە لە ڕێگای چاودێری ئەستێرەکانەوە پێشبینی لەدایکبوونی حەزرەتی عیسایان کردووە. واتە ئینجیلیش شەرعیەتی لەدایکبوونی پێغەمبەر عیسا لە پێشبینی موغەکانەوە وەردەگرێت. بۆنمونە لە ئنجیلی مەتیدا کاتێک کە ئاماژە دەکرێت بە لەدایکبوونی حەزرەتی عیسا دەڵێت، دوای لەدایکبوونی عیسا لە بەیتلەحم لە جودیا، لە سەردەمی پادشا هێرۆد، موغەکان لە ڕۆژهەڵاتەوە هاتنە ئۆرشەلیم و پرسیاریان کرد، ئەو کەسەی لەدایک بووە پاشای جووەکان لە کوێیە؟ ئەستێرەکەیمان بینی کاتێک هەڵهات و هاتوین بۆ پەرستنی. دەبێت ئەوە بزانرێت کە موغەکان ئەستێرەناسی بەتوانا بوون و ئەوان بەردەوام سەرنجی گۆڕانەکانی گەردوونیان لە ڕێگای ئەستێرەناسیەوە داوە. ئەوسا موغەکان پێیان وابوو کە چارەنووسی مرۆڤ بە ئەستێرەکانەوە بەسراوە و ئەو گۆڕانکارییانەی کە لە گەردوون ڕوودەدەن دەبنە هۆکاری گۆڕانکاری لە ژیانماندا. هەر لەبەر ئەو هۆکارەیە کە نۆسترادامۆس پێشبینیەکانی خۆی گەڕاندۆتەوە بۆ ئەستێرەناسی دێرین. بەوجۆرە موغەکان بووبوونە هێمای پشتگیریکردن لە جیهانی دێریندا و پێشبینیەکانی ئەوان کاریگەری لەسەر بڕیاری پاشا و سەرکردە دێرینەکان هەبووە و ئەوان شتێکیان لەسەر داهاتوو گوتبێت خەڵک پێی وابووە کە ئەو شتانە ڕوو دەدەن. پاشماوەی ئەو مێژووە ئەمڕۆ کوڵتوری خوێندنەوەی بورجەکانە کە لە ڕۆژهەڵات و ئەوروپادا بڵاوە و هێشتا هەوادارێکی زۆری هەیە لە کوردستان و جیهاندا. لە بنەچەدا ئەو بۆچوونانە لە بیروبڕوای سەردەمی دێرینەوە ماوەتەوە. دەبینرێت لە ئینجیلیشدا گرنگی ڕۆڵی موخ دەرک پێکراوە کە ئەوان پێشبینی لەدایکبوونی حەزرەتی عیسایان کردووە. واتە هاتنی پێغەمبەرێکی نوێ لە ئنجیلدا لە ڕێگای پێشبینی موغەکانەوە دڵنیا دەکرێتەوە. ئەمڕۆ لە جیهانی کریستیانیدا ئەم سێ موغە بە زمانی ئینگلیزی بە Three Wise Men دەناسرێن، واتە سێ داناکە و لەلای ئەوان چیرۆکێکی بڵاوە و بە تایبەت لەگەڵ ئاهەنگی کریسمس کە بە لەدایکبوونی عیسا دادەنرێت لە هەموو ئەوروپادا لە دیکۆری ئاهەنگەکاندا ئەو سێ زانایە بەشێکن لە ئاهەنگەکانی کریسمس و یادی لەدایکبوونی حەزرەتی عیسا. هەر لەبەر ئەوە بوو کە کەناڵی بی بی سی لە ساڵی 2010 دا ئەڵقەیەکی تایبەتی بەرنامەی بەناوبانگی لە هەولێرەوە دەست پێکرد کە تێیدا بە سێ کەس بە ئۆتۆمبیلەوە لە هەولێرەوە چوون بەرەو شوێنی لەدایکبوونی حەزرەتی عیسا. ئەوان ویستیان بە شێوەیەکی سیمبولی و بۆ پێکەنین لەو ئەڵقەیەدا هەمان گەشتی سێ موغەکە لە هەولێرەوە بۆ شوێنی لەدایکبوونی عیسا دووبارە بکەنەوە. بەڵام ئەڵقەکە پەیوەست بوو بە ئۆتۆمبیلەوە، بۆیە ئەوان بە ئۆتۆمبیل ئەو گەشتەیان کرد. ئەوەی کە پەیوەندی بە بابەتی ئەم بەرنامەیەوە هەیە، یەکێک لە تایبەتمەندییە گرنگەکانی ناو چیرۆکەکە، توانای موغەکان بووە لە پێشبینیکردنی ڕووداوەکاندا، تەنانەت بە هاتنی پێغەمبەرێکی نوێش، کە لەم حاڵەتەدا سێ پیاوی دانای باووباپیران پێشبینی ئەویان کردووە. واتە هەر وشەی ماجیک نییە کە لە موغۆ هاتووە و بە جیهاندا بڵاوبووەتەوە، بەڵکو کولتووری پێشبینی موغەکانیش بە جیهاندا بڵاوبووەتەوە. ئەم کولتوورە لە ناو کوردا بەردەوام بووە و چەند کەسایەتییەکی مێژووییمان هەیە لەم بوارەدا. دیاردەکە بە تایبەتی لە ناو یارسانەکانماندا ڕوونە و ئەوان چەند کەسایەتییەکیان هەیە کە پێشبینی ڕووداوی زۆر گرنگیان کردووە. ئەم نەریتە لە ناو یارسانەکاندا ماوەتەوە و یەکێک لە تایبەتمەندییەکانی هەندێک لە کەسایەتییەکان پێشبینیکردنی داهاتوو بوو. یەکێک لەو کەسە یارسانیانە ئێلبەگی جافە. ئێلبەگ لە ساڵی 1492 دا لە شارەزوور لەدایک دەبێت و بەشێکی گەورەی خوێندنی هەر لە حوجرەکانی ئەو سەردەمەی شارەزووردا دەبێت کە تێیدا فەلسەفە، ئەستێرەناسی، لۆجیک، ئەندازە و چەندین زانستی تری گرنگ خوێنراوە. ئەو سەرەتای ژیانی لە شارەزووردا دەست پێ دەکات. دوای شارەزوور بە شارەکانی تری کوردستاندا دەگەڕێ و دواتر ماوەیەک خەریکی گۆشەگیری ئایینی دەبێت و بۆ خوێندنی زیاتر ڕوو دەکاتە بەغدا و ئەمجا دەگەڕێتەوە شارەزوور و دەچێتە هەورامان و تا کۆتایی ژیانی خەریکی ڕێنوێنی خەڵک دەبێت. ئێلبەگ خۆی بە سۆرانی دواوە، بەڵام کاریگەری وێژەی گۆرانی لەسەر بووە و ئەوە بە نووسینەکانیەوە دیارە. بە دڵنیایی ئەم زانا کوردە بەرهەمی زۆر هەبووە، بەڵام بەداخەوە تەنها یەک کڵامی ماوە کە هۆنراوەی یارسانییە و بابەتی سەرەکی ئەم بەرنامەیە. گرنگی ئەم کڵامەی ئێلبەگی جاف لەوەدایە کە پێشبینی زۆر گرنگی تیایە سەبارەت بە داهێنانە زانستییەکان و ڕووداوە گرنگەکانی ناوچەکە. کڵامەکەی ئێل بەگی جاف لەسەر شێوەی بەند ڕێکخراوە و هەر بەندەی بریتین لە پێنج دێڕ. ئەو لە هەر یەکەیاندا کۆمەڵێک بۆچوون دەدات و دواتر دەڵێت هەروا بووە و هەروا دەبێت. واتە هەر بەندەی چوار دێڕە لەگەڵ دێڕێکی دووبارە کە دەڵێت هەروا بووە و هەروا دەبێت. ئێلبەگ سەرەتا دەڵێت، من بە قەولی گۆران دەکەم. قسە لە ژێر هەوران دەکەم. هەمووی لە بۆ سۆران دەکەم، ئیتاعەتی دەوران دەکەم، هەروا بووە و هەروا دەبێت. ئێلبەگ دەیەوێت بڵێت کە ئەو بە قسەی گۆرانەکان دەکات و بە پێی قسەی ئەوان ڕازی نهێنی شاراوە ئاشکرا دەکات تا ببێتە پەند و ئامۆژگاری بۆ سۆرانەکان کە سوودی لێ وەربگرن. دواتر کۆتایی هەر بەندێک بەوە دەهێنێت کە هەروا بووە و هەروا دەبێت. بۆنموونە ئێلبەک پێشبینی هاتنی بنەماڵەی زەندییە کوردییەکانی کردووە کە ماوەیەک حوکمڕانی ئێران بوون. دەبێت ئەوە بزانرێت کە ئێلبەک نزیکەی 250 ساڵ پێش هاتنی زەندییەکان ئەو پێشبینیانەی نووسیوە. واتە ئێلبەک لەو ماوە دوورە پێش هاتنی ئەوان پێشبینی هاتنی ئەوانی کردووە. ئێلبەگ دەڵێت، خاسان وە بێ وەتەن دەبێت، مورغان دوور لە چەمەن دەبێت، شاهان وە بێ کەفەن دەبێ، دەوران بە کامی زەند دەبێ، هەروا بووە و هەروا دەبێت. واتە، پیاوچاکان دەربەدەر و ئاوارە دەبن و باڵندەکان دوور دەبن لە مێرگ و چیمەن و شاهان بێ کفن دەنێژرێن. وەک ئاماژەیەک بەو هەلومەرجە خراپەی کە لە داهاتوودا دێتە ئاراوە. دواتر چەرخ بە کامی دڵی بنەماڵەی زەند دەسوڕێتەوە، دیسان بەو دێڕە کۆتایی دەهێنێت کە دەڵێ هەروا بووە و هەروا دەبێت. ئێربەگ لە شوێنێکدا پێشبینی جەنگی جیهانی یەکەمی کردووە و ئاماژەی بە کاریگەرییەکانی ئەو جەنگە لەسەر جیهان و ئێران کردووە، واتە 400 ساڵ پێش جەنگەکە ئەو ئاماژەی پێکردووە و هەروەها باسی کاریگەرییەکانی لەسەر جیهان و ئێران کردووە. ئێلبەگ دەڵێت، گەلێ دڵم بە تەنگ دەبێت، سەدای تۆپ و تفەنگ دەبێ، شەڕی سەرباز بە شەنگ دەبێ، ئێران دیلی فەرەنگ دەبێ، هەروا بووە و هەروا دەبێ. ئێلبەگ دەڵێت کە دڵی زۆر تەنگ دەبێت لەبەرئەوەی کە تۆپ و تفەنگ لە هەموو لایەکەوە دەنگی دێت و شەڕی سەربازان بە فیشەک دەبێت و. دواتر ئێران دەکەوێتە دەستی ئەوروپاوە. لێرەدا ئەو ئاماژە بە جەنگی جیهانی یەکەم دەکات کە لە نێوان ساڵی 1914 بۆ 1918 ڕوویداوە. لەم جەنگەدا ملیۆنان کەس بوونە قوربانی و ئێران وەک ئێلبەک پێشبینی پێکرد کەوتە دەست ئەوروپیەکانەوە. واتە نزیکەی 400 ساڵ پێشتر ئەوەی دەرک پێکردووە. ئێلبەک لە بەشێکی پێشبینیەکانیدا ئاماژە بە شتێکی سەیر و چاوەڕوان نەکراو دەکات. ئەو دەڵێ ژیان دەگۆڕێت و مرۆڤ لە دوورەوە پەیوەندی لەگەڵ یەکدا دەکەن. هەروەها چەند شتێکی تریش ئەڵێ. ئێلبەک جارێی تر دەڵێت، مەردان مەردی گەزاف دەکەن، هەم بە ڕاستی خەلاف دەکەن. قسان بە تیر قەڵاف دەکەن، بە ڕێگەی دوور مەساف دەکەن. هەروا بووە و هەروا دەبێ. لێرەدا ئێلبەک دەڵێت کە مەردان و پیاوان درۆ و گەزاف دەکەن و لە ڕێگەی ڕاست لا دەدەن و قسە لە ڕێگای دوور بەیەک دەگەیەنن. دەبینرێت لێرەدا ئێلبەک بە ڕوونی ئاماژە بە پەیوەندیی دووری نێوان مرۆڤەکان دەکات، کە ئاماژەیە بۆ داهێنانی تەلەگرام و تەلەفون کە مرۆڤ توانی بەهۆیەوە قسە لە دوورەوە بەیەکتر بگەیەنێت، کە سەدان ساڵ پێش ئەو داهێنانە ئێلبەک پێشبینی کردووە. دەبینرێت پێشبینیەکانی ئێلبەک بابەتی داهێنانی زانستی و گۆڕانکاری لە هەلومەرجی ژیاندا دەگرێتە خۆی. لە ڕاستیدا هەریەک لە پێشبینیەکانی ئەم پیرمەندە کوردە یارسانیە ئاستی زانایی دەخاتە ڕوو. لە شوێنێکی تردا ئەم پیرمەندە کوردە ئاماژە بە داهێنانێکی گەورەی مرۆڤایەتی دەکات. ئێلبەگ لەم بەشەدا دەڵێت، تەیرێ وەک ڕەعد و بەرق دەبێ، گوێچکەی لە دووکەڵ غەرق دەبێ، دەشت و دەری پێ لەق دەبێ، بە ڕووی هەوا مۆڵەق دەبێ، هەروا بووە و هەروا دەبێ. لێرەدا ئێلبەگ دەڵێت کە پەلەوەرێک وەک بروسکە دەبروسکێنێت و لە گوێ دووکەڵ هەڵدەستێ و خەڵک دەشت و کێوی پێ دەبڕن و ئەو پەلەوەڕە بە ڕووی هەواشدا ڕادەوەستێ و مۆڵەق دەبێ. ئێلبەک لێرەدا پێشبینی داهێنانی فڕۆکە دەکات کە چۆن دەنگێکی گەورەی دەبێت و دووکەڵ دەکات و خەڵک لە شوێنێکەوە پێی دەچن بۆ شوێنێکی تر. واتە ئەو زیاتر لە 350 ساڵ پێش داهێنانی فڕۆکە پێشبینی کردووە. ئەمانە هەمووی بەڵگەی ئاستی فراوانی بیرکردنەوەی ئەم زانا کوردەیە. ئێلبەک کۆی پێشبینییەکانی لە کڵامێکی درێژا بۆ بەجێهێشتووین. ئەم پێشبینیانە هاتنی ڕەزا شای ئێران و تەنانەت جمهوری ئیسلامی ئێرانیش لە خۆ دەگرێت. مرۆڤ کاتێ ئەم کڵامانە دەخوێنێتەوە سەری دەسوڕمێنێ ئەم پیرمەندە کوردە چۆن ئەم وردەکارییەی هەمووی تۆمار کردووە. ئێلبەک لە پێشبینییەکانی بەردەوام دەبێت و لە چەند بەیتێکدا ئەو ئاماژە بە گۆڕانکاری گەورە دەکات و دەڵێت، ئێران پڕ لە ئاگر دەبێ، حوکمی سوڵتان قاهر دەبێ، ستەم لە خەڵک سادر دەبێ، دەورە دەوری نادر دەبێ، هەروا بووە و هەروا دەبێ. دەبینێت لێرەدا ئاماژە بە هاتنی نادرشای ئێران دەکات کە لە ساڵی 1736 دا دێتە سەر حوکم. ئەو لە کڵامەکەیدا ناوی نادرشا دەهێنێت. ئێلبەگ بەردەوام دەبێت و دەڵێت، دەوران بە دەست قەجەر دەبێ، تەیموور لە خەو خەبەر دەبێ، گەلێ سەران بێ سەر دەبێ، ئاشووب و شۆڕ و شەر دەبێ، هەروا بووە و هەروا دەبێ. لێرەدا ئێلبەگ ئاماژە بە هاتنی قاجاڕەکان دەکات کە لە ساڵی 1789 دا هاتنە سەر حوکم لە ئێران. ئەمجا لە شوێنێکی تردا دەڵێت، دەورە دەوری ڕەزا دەبێ، لە دوای ڕەزا غەزا دەبێ، لە دوای غەزا فەزا دەبێ، مەردووم دەست بە نزا دەبێ، هەروا بووە و هەروا دەبێ. لێرەدا ئێلبەگ ئاماژە بە هاتنی ڕەزا شای ئێران و دواتر هاتنی دەوڵەتی ئیسلامی ئێران دەکات کە خەڵک دەستیان بە نزاوە دەبێت. لە شوێنێکی تردا دەڵێت، ئێران وەکوو فەرەنگ دەبێ، پڕنەقش و ڕەنگاوڕەنگ دەبێ، کوڕ وەکوو کچ قەشەنگ دەبێ، مایل بە شۆخ و شەنگ دەبێ، هەروا بووە و هەروا دەبێ. دەبینێن لێرەدا ئەو ئاماژە دەکات بەوەی کە خەڵکی ئێران چۆن لاسایی ئەوروپی دەکەنەوە و کوڕ قژ درێژ دەکات و وەک ئاماژەیەک بەو گۆڕانکارییانەی کە لە ساڵی حەفتاکانەوە لە ئێران دەستی پێکرد. ئەو هەروەها دەڵێت، هەمووی شاهان بێ ڕا دەبێ. لە پڕ شەڕ و هەرا دەبێ. کەم خەڵک وە حوکمی شا دەبێ، چەرخ و چرا وە پا دەبێ، هەروا بووە و هەروا دەبێ. تاعەت بە مەجبووری دەبێ. دی بازاڕی بلووری دەبێ. چینی و فەخفوری دەبێ، گوڵبانگی جەمهوری دەبێ، هەروا بووە و هەروا دەبێ. لێرەدا ئێلبەگ بە ڕوونی ئاماژە بە هاتنی جمهوری ئیسلامی دەکات و هەروەها کە خەڵک چۆن بە زۆر تاعەتیان لەسەر فەرز دەکرێت. ئەمانە هەندێک لە کڵامەکانی ئێلبەگ بوون و ئەوان خۆیان زۆر زیاترن، بەڵام لەم بەرنامەیەدا هەر هێندەیمان ئاماژە پێکرد. وەک لە سەرەتای ئەم بەرنامەیەدا ئاماژەمان پێکرد، ئێلبەگی جاف خۆی کەسایەتیەکی یارسانییە، لەبەرئەوە لەناو یارسانەکانماندا زیاتر بایەخ بە کەڵامەکانی دەدرێت. بۆنمونە ئەم ڤیدیۆی کە ئێستا دەیبینیت، ئەمە چوار کەسی یارسانین کە بە تەمورەوە کەڵامەکانی ئێلبەک دەچڕن. ڤیدیۆکە بەرواری لەسەر نییە، بەڵام پێدەچێت تەمەنی نێوان 15 بۆ 20 ساڵێک بێت. هەندێک کەس پێیان وایە کە ئێلبەگی جاف لە ژێر کاریگەری شا عەبدوڵای وەلی پێشبینیەکانی نووسیوە. شا عەبدوڵا خۆی پیری ڕێچکەی سۆفیگەری شا عەبدوڵاهی بووە و خەڵکی حەلەب بووە و دایکی لە کوردانی شوانکارە بووە. ئەو نزیکی 150 ساڵ پێش ئێلبەگ پێشبینیەکانی بە فارسی نووسیوە. بەڵام کوردێکی تری یارسانی ئەو بۆچوونەمان بۆ هەڵەوەشێنێتەوە. کەسایەتیەکی تری یارسان هەیە بە ناوی خان ئەڵماسی لوڕستانی. ئەو لە ساڵی 1662 دا لە لوڕستان لە دایک بووە. خان ئەڵماسیش وەک یارسانیەک کۆمەڵێک پێشبینی کردووە و وەک زۆربەی یارسانیەکان کڵامەکانی بە زاراوەی گۆران نووسیوە نەک بە لوڕی. ئەو لە سەرەتای کارەکەیدا ئاماژە بەوە دەکات کە کارەکەی ئەم لە کوێوە هاتووە. ئەم یارسانە لوڕییە بە زاراوەی گۆران سەرەتا پێشبینییەکانی دەبەستێتەوە بەوانەی شاخۆشینەوە و دەڵێت، چوارگۆشە ماتەن، چوارگۆشە ماتەن، سەراف مەزانۆ، چوارگۆشە ماتەن، بگیر بگیرەن، سەلات سەلاتەن، ئاشۆی شارانەن، شاخۆشین واتەن. لێرەدا خانەڵماس ئاماژە بەو شەڕ و ئاژاوەیە دەکات کە پێشبینی دەکات، بەڵام ئاماژە بەوە دەکات کە شاخۆشینیش پێشتر پێشبینی کردووە. دەبێت ئەوە بزانرێت کە شاخۆشین لە ساڵی 1015 دا لە ڕووستان لەدایک بووە و یەکێک لە کەسایەتییە مەزن و گرنگەکانی یارسانەکانە. بابەتایەری هەمەدانی و لزاخانمی جاف و پیرشالیار و خاتوو مەیزەرد و چەندین کەسایەتی تر لە یارانی شاخۆشین بوون. واتە پیرشالیار و شاخۆشین و بابەتایەری هەمەدانی ئەمانە بەیەکەوە کۆڕیان بەستووە و کڵامیان بەیەکەوە بە تەموورەوە چڕیوە. شاخۆشین کەسایەتیەکی مەزنی یارسانە و چەندین کڵامی لێ بەجێ ماوە. ئەو بۆ نموونە چەند کڵامێکی بۆ پیرشالیاری یارسانیش نووسیوە. لێرەدا ئەوەی گرنگە کە خان ئەڵماس کولتووری پێشبینی دەگەڕێنێتەوە بۆ باوەخۆشین، واتە هەزار ساڵ لەمەوبەر. بەو جۆرە ئەو لەژێر کاریگەری پیرێکی مەزنی یارسانیدا ئەوەی نووسیوە. بە دڵنیایی ئێلبەگی جافیش کە پێش خان ئەڵماس بووە، بە هەمان شێوە ئەویش وەک کەسایەتییەکی یارسانی لەسەر هەمان ڕێچکە و لەژێر کاریگەری وێژەی یارسانیدا کڵامەکانی نووسیوە نەک نیعمەتوڵڵا. واتە نەریتی پێشبینی لەناو یارسانەکاندا بەڵگەی هەزار ساڵ لەمەوبەری هەیە و بە دڵنیاییش کتوپڕ لە شاخۆشینەوە دەستی پێ نەکردووە، بەڵکو پێشینەیەکی دێرینترەوە هاتووە. وەک پێشتر ئاماژەمان پێ کرد، ئەمە فەرهەنگێکی کۆنی موغە مادە کوردەکان بووە کە بۆمان ماوەتەوە. بەو جۆرە خان ئەڵماسی لوڕستانیش وەک بەردەوامییەک بەو فەرهەنگە دێرینەی کورد، ئەویش کۆمەڵێک پێشبینی بۆ ڕووداوەکان کردووە. خان ئەڵماس نزیکەی 350 ساڵ لەمەوبەر پێشبینییەکانی نووسیوە. ئەو 2000 بەیتێکی لێ بەجێ ماوە. پێشبینییەکانی خان ئەڵماس هەندێکی پەیوەستن بە نەتەوەکەی خۆی، نەتەوەی کوردەوە. خان ئەڵماس پێشبینییەکانی زۆرن، من دوانیان هەڵدەبژێرم کە پەیوەستن بە کوردەوە کە دەڵێت، غولقولەی ڕۆمان خاقانە قەیسەر چون کولەگێر و سەرزەمین یەکسەر زەنگی زەنگەوار. تاتار هۆش، کوردان ئەتراف، تورکان سەرکەش. نەژیر باڵ هن، توغیان عەسکەر، خێزۆ هەیاهوو، نامداران یەکسەر. ئەو لەم پێشبینییەدا ئاماژە بەوە دەکات کە ڕۆژێ جیهان جەنگ دەیگرێتەوە. لە لایەکەوە سەربازانی خاقان و قەیسەر وەکوو کوللە وڵات داگیر دەکەن. لە لایەکی ترەوە تەتەرەکان و تورکەکان هێرش دەبەنە سەر کورد و هەرا و هاواری ناوداران لە هەموو لایەکەوە هەڵدەستێت. خان ئەڵماس لە شوێنێکی تریشدا ئاماژە بە کورد و تورک دەکات و دەڵێت، کاسەی کەللەی سەر قەیسەر وەجام بۆ، پیاڵەی فەغفور مەجلیس سام بۆ، تورکان ژ سەرین، کوردان ژ دامان، ژ پای سەهەند، کۆسان غوڵامان. ئەو دەڵێت کە کاسەی سەری قەیسەر دەکرێت بە پیاڵە بۆ ئاو خواردنەوە و تورکەکان لە سەرەوە و کوردەکان لە دامێنەوە و لە دامێنی سەهەندکێودا غوڵامەکان ڕیز دەبەستن. پێشبینییەکانی ئێلبەک هەماڕەنگترن و بابەتی جیاواز لەخۆ دەگرن، هەروەها بۆ لەبەرکردنیش ئاسانن، ئەمە وای کردووە لەناو خەڵکدا بڵاو بووبێتەوە. بەهۆی دێرینی ئەم کڵامانە ئەوە وای کردووە کە زۆر لەبەریا بنووسرێتەوە و هەندێک جار لەوانەیە وشەشی بۆ زیاکرابێت و تەنانەت هەندێک شتی نوێشی تێدادانرابێت. بەڵام کۆنترین دەستنووسی ئەم کڵامانە هی ساڵی 1855 هەندێک لە ڕووداوەکان ڕاستە هی پێش ئەو مێژوەیە بەڵام هەندێکی تریان هی دوای ساڵی 1855 بۆنمونە هاتنی ڕەزاشا و لەگەڵ جمهوری ئیسلامی ئێران کە ئەو پێشبینی کردوون واتە ئەمە ئەوە دووپات دەکاتەوە کە ئێلبەک ئەو پێشبینیانەی ڕێک وەکو خۆی کردووە. پێشبینی بەشێکە لە نەریتێکی کوردی هەزاران ساڵ پێش ئێستا و بەڵگەی سەردەمی مادەکانی هەیە. لە ڕابردوودا موغەکان بەو کارە هەستاون و ئەم کولتوورە دەماودەم گوێزراوەتەوە و بەردەوام بووە و پاژاوەی ئەم کلتورە لە ناو یارسانەکاندا ماوەتەوە. لە ڕابردوودا کۆمەڵگەکان بڕوایان وابووە کە چارەنووسی مرۆڤ پەیوەستن بە ئەستێرەکانەوە و ئەم بیروبۆچوونە تا ئەمڕۆش شێوەیەکی ماوە. بەڵام ئەگەر لە ڕووە زانستیەکەیەوە سەیری بکەن، ئەو کەسانە خەڵکانی خوێندەوار بوون و ئاگایان لە دەوروبەری خۆیان و جیهانی دوورتریش بووە. ئەوان لە قووڵایی کۆمەڵگە و لایەنی ژینگەیی وەکوو کەشوهەوا گەیشتوون. ئەوان ئاگاداری وشکەساڵی و وردەکاری هەمەلایەنەی کۆمەڵگەکەیان بوون. لە ڕاستیدا ئەو زانیاریانە بوون بە بناغەی ئەوەی کە پێشبینی داهاتوو بکەن. بەڵام بۆ جیهانی ڕابردوو هەموو شتێک ڕەهەندێکی ڕۆحانی بۆ دروست کراوە و بەستراوەتەوە بە هێزی دەرەوەی مرۆڤەوە. ئەمڕۆ کاتێک کە پێشبینی وشکەساڵی و ساڵی تەڕ و ئابووری خراپ دەکرێت، لەسەر بناغەیەکی زانستی ئەوە دەکرێت و ئەو پێشبینیانەش هەروا لێکدانەوەی بۆ دەکرێت. لە ڕابردووشدا بنەچەکەی زیاتر هەر ئەوە بووە، بەڵام دیدی مرۆڤی ڕابردوو بۆ پێشبینی دیدێکی ڕۆحانی بوو. سەرڕایەوە ئەم مشتومڕە هەتاوەکو ئەمڕۆ بەردەوامە و خەڵکانێک بڕوایان وایە کە کەسانێک هەن توانای پێشبینیان هەیە و پێیان وایە ئەو بابەتە زانستیە و هەندێکی تر بە تەواوی دژی ئەو بۆچوونەن. هەرچۆنێک بێت هەزاران ساڵە ئەم نەریتە لە ناو کورددا هەیە و ئەمڕۆ لە جیهاندا هێشتا بەردەوامی هەیە. فەرهەنگی کوردی فەرهەنگێکی دەوڵەمەندە، ئەمە هەر قسە نییە و بەڵگەی لە پشتە. پێشبینییەکانی ئێلبەک ئەوە دووپات دەکەنەوە کە ئەم فەرهەنگە وێژەی لە لایەنی هەمە جۆردا هەیە. ڕاستە ئەم کڵامانە تەمەنیان 500 ساڵە، بەڵام بوونی کڵام لای حەزرەتی شاخۆشی نزیکی هەزار ساڵ لەمەوبەر و بەردەوام بوونی پێشبینی کردن لای خانە ئەڵماسی لوڕستانی ئەوە دووپات دەکەنەوە کە فەرهەنگی باو و باپیرانی مادمان لە پێشبینیدا لە ناو ئێمەدا بەردەوام بووە. ئەمڕۆ لە هەر شوێنێکی گۆی زەویدا ئەگەر باسی پێشبینی بکەیت یەکسەر ناوی نۆسرادامۆس دێتە پێش. بەڵام لە ڕاستیە ئەمە ناهەقیە و ئەوە ناگەێنێت کە ناسرۆدامۆس لە ئێلبەک گرنگتر بێ لە ڕاستیدا بەشێکی بۆەوە دەگەڕێتەوە کە نۆسرادامۆس دەوڵەتێک و میدیایەکی گەورەی لە پشتەوە بوو و هەمیشە ئەو کەسایەتی و ڕووداوانەی کە خەڵکی گەوریان لە پشتەوەیە ئەتوانن ببن بە ڕوودا و کەسایەتی جیهانی ئێمە بەداخەوە نەمانتوانیوە تەنانەت ئێلبەک نەک بە جیهان بەڵکو بە خۆشمان بناسێنین و مشتومڕی تەواوی لەسەر بکەین. لە ڕاستیدا ئەو بەناوبانگیەی کە نۆسترادامۆس هەیەتی بەشێکی بۆ ئەوە دەگەڕێتەوە کە ئەو فەرەنسیە و ئێلبەگی جافیش کە خەڵک نایناسێ لە جیهاندا کەسێکی کوردە. بەرنامەی خۆناسین دەرکی بەو بۆشاییە کردووە و دەوێت ببێتە هۆکاری ئاشنابوونمان بە خۆمان، ئاشنابوونێک کە لەسەر بناغەی بەڵگەی زانستی بێت. ناسینی ئەم بلیمەتە کوردە و پێشبینییەکانی هەوڵێکی ئەم بەرنامەیە بۆ ئاشنابوون بە فەرهەنگی کوردی دەوڵەمەند. سوکراتی فەیلەسوف دەرکی بە گرنگی خۆناسین کردووە، بۆیە کرۆکی فەلسەفەکەی دەڵێت خۆت بناسە. تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.